حزبی دموکراتی کوردستان بدرێژایی ئەم نزیک لە 75 ساڵی تەمەنی کە لەلایەن دەسەڵاتی دژ بە کوردی ناوەندگرای ئێرانی بە هەردوو ڕێژیمی پاشایەتی و ئیسلامیەوە بە شێوەی جۆراوجۆر لێی دراوە و هەوڵی لاوازکردن و تەنانەت سڕینەوەشی دراوە. لەسەر ئاستی نێوخۆیی بزووتنەوەی کوردستانیش بێبەش نەبووە لە تیری هەلپەرستان نەیاران و ڕکەبەرانی. هەر لە سەرەتاییدا مەزرانیەوە بە تاوانی هەڵگرتنی بیروباوەڕی نێوخوازی و تەسلیم نەبوون بەرامبەر بە مەیلی دەسەڵاتی خێڵەکی و دوورڕاگرتنی سیاسەت لە باوەڕە سوا و نەریتی کۆمەڵگا کە بە درێژایی چەند سەد ساڵ جوڵانەوەکانی کوردیان تووشی شکست کرد لەلایەن بەشێک لە فیئۆداڵ و سەرۆک عەشیرەکانەوە دژایەتی کرا. پشتێکردنی بەشێکی ئەم چینە لە کۆماری کوردستان و پێشەوا قازی محەممەد و دەست تێکەڵکردنی ژێربەژێریان لەگەڵ کاربەدەستانی تاران و خیانەتکردنیان لە حیزبی دموکراتی کوردستان و کۆمار و پێشەوای شەهید یەکێک لە هۆکارە هەرە کاریگەرەکانی تێکچوونی ئەم دەستکەوتە مێژوویی و نەتەوەیە بوو. ئەم حیزبە کە بە دەرز وەرگرتن لە ئەزموونی بزووتنەوەکانی پێشخۆی ڕوانینێکی سەردەمیانەی لە شێوازی خەبات و نێوەڕۆکی داخوازیەکانی و فەرهەنگی کاری هاوبەشی ڕێکخراوەیی هێنایە نێو بزووتنەوەی کوردستانەوە لە درێژەدان بەم ڕێگایە و کارکردن بۆ جێخستنی ئەم تێفکرین و شێوازە نوێیە بێنەیار و دژبەر نەبووە. لە قۆناغێکی هەرە هەستیاری خەباتی ئەم حیزبەدا و دوای پشتڕاستکردنەوە لە ژێر کارەساتی ڕوخانی کۆماری کوردستان و لە سێدارەدانی پێشەوای سەر کۆمار و گیرانی بە سەدان کەس لە ئەندامانی لە هەردوو ئاستی ئێرانی و نێوخۆیی نێو بزووتنەوەی کوردا هەوڵی لە پاشکۆدا هێشتنەوەی ئەم حیزبە و دژایەتی گەورەبوونەوە و سەربەخۆبوونی دراوە. ئەگەر لەلایەک ڕێبەرانی حیزبی تودا هەموو هەوڵێکیان دەدا ئەم حیزبە کە ڕێبەری بزووتنەوەیەکی سەربەخۆی نەتەوایەتی و دامەزرێنەری کۆماری کوردستان بوو لە بازنەی لقێکی چووکەی حیزبی تودەدا بهێڵنەوە لە ئاستی شۆڕشی کوردستانیشدا هەبوون کەسان و لایەنگەلێک کە بە گوشار خستنە سەر بەشێک لە ڕێبەرانی ئەم حیزبە چاوی دیتنی دامەزرێنەری کۆماری کوردستانیشیان نەبوو هەوڵی لە پاشکۆ ڕاگرتنی ئەم حیزبەیان دەدا. گومان لەوە دانیە کە خۆ بەدەستەوە نەدان و بژانەوەی حیزبی دموکراتی کوردستان و لەسەر پێخۆڕاگرتنی هەروە ئاسان و بێهەزینە نەبوو. تەنیا ئیرادەیەکی شۆڕشگێڕانەی لێبراو بوو کە توانی ئەم شکۆیە بۆ حیزبی دموکرات بگەڕێنێتەوە. ئەوانەی لەم شەڕەدا بەرامبەر بە ڕێبەرانی ژیر و پێشمەرگە قارەمانەکانی ئەم حیزبە و بە گشتی پشتیوانانی ڕاستەقینەی حیزبی دموکراتی کوردستان تووشی شکان و ناکامی هاتن لە قۆناغێکی دیکەی ئەم حیزبەدا ژەهری کۆنەقینی خۆیان بە حیزبی دموکرات ڕشت و بە درست خستنە نێوریزەکانی ئەم حیزبە هەر لە یەکەم ساڵەکانی دوای شۆڕشی ساڵی 1357 کە میلەتەکەمان خۆی بۆ قۆناغێکی دیکە لە خەبات ئامادە دەکرد ئاژاوەیان نایەوە. هەر لەم پەیوەندیدا نەیارانی بزووتنەوەی شۆڕشگێڕانەی خەڵکی کوردستان لە ئێران لە هاوپەیمانیەکی ناپیرۆزدا شەڕیان دژ بە حیزبی دموکرات ڕاگەیاند. سەرەڕای هەڵگرتنی هەموو ئەم زامبری نەربەژان و نەفرەت لێکراوانە حیزبی دموکرات بە پشتبەستن بە ئیرادەی کۆمەڵانی خەڵکی کوردستان گرتنە پێشی سیاسەتێکی دروست بەرەنگاری ڕەوای هێزی پێشمەرگە و باوەڕمەندبوون بە ڕەوابوونی داخوازیە نەتەوەیەکانی خەڵکی کوردستان زۆری هەوڵدا کە لە ڕێگەی ئاشتی خوازانەوە قەزیەی کورد لەگەڵ تاران چارەسەر بکە. بەڵام بەداخەوە ئەگەر لەلایەک ڕێژیمی تازە بەدەسەڵات گەیشتووی کۆماری ئیسلامی ئێران هیچ باوەڕێکی بە چارەسەری ئاشتیانی ئەم پرسە نەبوو، لەلایەکی دیکەشەوە هەر لەسەر ئاستی نێوخۆیی کوردستان
کم نبون او هیزو لانانی که تنیا بود جایتی لگل حزبی دموکراتو ترز لپیگی جماوری ام حزبو لیهاتویو خوشویستی ری برانی دی جایتی گوتارو ری کاری نتویو آشتی خوازانی ام حزبیان دکرد. اوان که تا ایستاش بداخوا تاویان برایی دیتنی پیگی میجویو نفوزی جماوری ام حزب ناداد. بناو هنانو پناسه کردنی بزوت نوی نتوییو ناسیونالیستی کرد با کون پرستیو بدواکو توبزانینی دا خواز یکانی خلکی کردستان لجرناوی جوراو جوری نامو نارسن با تفکرینی خباتی خلکی کردستان دجایتی حزبی دموکراتیان کرد. او تیفو لانانی که ایستاو لم سالانی دوائی دا 180 درجه لباورو تیروانی نکانی خویان ورسوران با ماوی نزیگ بده سال لجیر کارتیکری کومل کسی که گوش کرو ببیری تواویتی خوازی ناوندگرای ایران شرکی نام بارکی نیو خویان بسر بزود نوی کردستان دست پند. اویش راست لقوناغ یک دا که زورگ لشارو نو تکانی کردستان لجیر کنترولی هیزی پیشمرگ دا بو دکرا اگر هاوکاریو یکیتی که بکرده و هبا یان لانی کم امشار نیو خویه نبا روتی خبات با آراسته ایکی دیکه و دلخواست دا چوبا. حزب دموکراتی کردستان که زورجار بچاوی کی رخ نگرانه و سیری رابردوی خوی کردو و همو ام دجایتیانی برامبری کراوا لگ داوته و بردوام حولی او بوکا ویرای نفرت کردن لهمو شره کی خو بخو تاو پوشی لهمو او حولانی برامبری کراوا وک همیشه باسی لیه کتیو یک گرتوی نومالی کردو حزب سیاسی کانی کردستان کردو. بطای بدلم سالانی دوائی دا پیداگری لسر آشتوائی نیوان روتو جریان سیاسی کانی کردستان بو تبشک لگوتارو کردوی ام حزب. بخوشی و هر وک تاوروان دکرا ام باورو تیروانی نی حزبی دموکراتی کردستان با ضرورتکانی خباتی ایستای ملتکمان و حزب سیاسی کن للان خلکی کردستان و زورگ لحزبکان و پیشوازی برچاوی لیکراو و تناند بکردوش هندگ دستکوتی برچاوی وکساز بونی هاو پیوندی نیوان حزبکانی لپکاتو. بلان بداخوا ماوی که کومل کسو لاین هر کسو بشیوازو میتود یکی دیاواز جوریگ لحرشی سیستماتیکی تبلیغیان دش به حزب دموکراتی کردستانو میجوم کسایت یکانی ام حزب دست پی کردوا کلنیو روگ دا هر همویان بای کن ببا کردنا. لم پلا مردانان دا للایگ بپنا بردن ببلاو کرنوی بلگو دوکومنتکانی پیوندی دار با قناغ پر لجانو خسارکانی نیو بزوت نوی کردستان هول دادن رابردوی ام حزبا ریبران و کسایت یکانی خوش دار بکن. دلائی که دیکوا هر جارو ببیانو یک که ایستا باسی که میجوی برس کاک خالید عزیزی سکرتیری گشتی حزبیان لسر کاریگری روتا رادیکالکانی کردستان لسر رفتاری سیاسی دو کسایتی مذهبی کرد کردو تبیانو بو هیرش بو سر حزبی دموکراتو کسایت یکانی ام حزبا. لطواوی اولدوانو نوسینانه دا همو حولکا اویکا جاره کی دیکا کونقینی خویان به حزبی دموکرات بریجن که اویان شتیکی تازنیو عادت من پی کردوا. بلام اوی دیره دا زور گرینگا ولامی او پرسیاره یا بولماوی بتایبت امتن سال دا ام هیرشانه با سر حزبی دموکرات دستی پی کردو توا. بسنزدان با روداوانه لمتن ساله دا لنیو خوی ولات و هاتونه تا آراو و پیوندی راستو خویم برفتاری سیاسی، فرهنگی، کوملایتی و بگشتی جماوری خلکو هیا درکو تو سلمن راوکا دیگو پیگی حزبی دموکرات لآسته کی برزی جماوری دایا. سلمان راوکا، ریبرانی شهیدی ام حزبه، پیشوا قاضی محمد، دکتر قاسملو، دکتر شرفکندی،
تناند بو نسل نوی کوملگی کردستان هیما و سمبولی خباتو نتوان. سلمان دراوا که کوماری کردستان هفته و چوار سال پیش ایستا نتنیا لیادوار یکانی دا چسباوا بلکو بو نسل نوی کوملگی کردستان الهام بخشی دوباره بو نویتی. سلمان درا که حزبی دموکرات خلای لگیران نهاتوی اراده نتوهی که مفوازا که موشکا مدر نکانی ده سلاتی سیاسی لطران توانای بچوک ده هینانی نیا. بیستوی که خرمانانی 1397 او راستی سلمان که حزبی دموکرات وک همیشه سر رای همو او گیرو گرفتو کمایستیانی که هیتی رای بری بزود نوی ملی دموکراتیکی کردستانا. ام راستیانی سروا ولامی راستقینی او پرسیاریا. نیارانی حزبی دموکرات توانای دیتنو قبول کردنی ام واقعیتیان نیا. بوی لکوتایی دا ماو تو بلین. یک، میجوی پرلسروری و شانازی حزبی دموکرات که بشیگ لماهیتو کسایتی بزوتنوی نتوایتی خلکی کردستانا نتنیا با کومالک لدوانو نوسینی ببنما خوشدار نکرد. بلکو با امانتوا رینشان داری ریگا و ریبازی داهاتوی بزوت نوی مافوازانی خلکی کردستانا. دو، بیرزی و سوکایتی کردن برای برانو کسایتی ناسرا و شویندان رکانی بزوت نوی مافوازانی کردستان بگشتیو حزبی دموکرات بتایبت ریبرانی شهیدمان پیشوا قاضی محمد دکتر عبدالرحمن قاسملو دکتر شرفگندی که بشیکا لحول دجمن کارانی رژیمی کماری اسلامی ایران محکومه. سه، هولدان بونانوی ناکوکی لنیوان حزبی دموکراتی کردستانو هیزو لانکانی دیکی کردستان تل روشلاتو تل بشکانی دیکی کردستان لرگای هولدانوی لپرماو بسرچوکانی میجو دیان لخزمت کردن با آمانجو مبستی دجمنانی خلکی کردستان ناو مبسته کی دی که نیا. حزبی دموکراتی کردستان که پیگه کی نتویی و جماوری هیا هر وگ لرا بردو دا نشانی دابا دی هیوا و همیدی خلکی کردستانو شکوی ام حزبا ریشی لباورو ایرادی کوملانی خلکی کردستان دایا.